بەبوونەی ڕۆژی جیهانی گەشتیاری یەکەم فستیواڵی هەورامان ناسی لە هەورامانی تەخت بەڕێوە چوو. ئەو فستیواڵە دوای ئەوە هات کە یونسکۆ بە فەرمین ناوی هەورامانی وەکو ناوچەیەکی کەلەپوری جیهانی تۆمار کرد. هەر بۆی ئەمجارە بەرپرسانی باڵای پارێزگای سنە و کرماشانیش بەشدار بوون. لە فستیواڵەکەدا هاوڵاتیانی هەورامان بەرهەمەکانی خۆیان نمایش کرد بۆ ئەوەی بتوانن گەشتیاری زیاتر ڕابکێشن. پێکاری کە ئامێنی سەبت و جەهانی شاکردن فرە وەشحاڵێنمی وەژەنی فرەتەر تاوا ئاداب و ڕسوم و وێ شاوپوشش و لیباسایە کە منتەقەنە بینێشا برماناشا بەگرد و خەڵک و جەهانی. پاڵ و ئانێچەنە ژەنی تاوە کۆمەک خەرجێوە بۆ پێخانەوە دێشە تەریق و ئینێوە کە بەسەڵەن چێوێ دەستی جەکار و سنان دەستی بە وەشکەر و نێ. ئەم ساڵ ڕێکخراوی یونسکۆ هەورامانی وەکو میراتێکی کەلتوری جیهانی تۆمار کرد. بەڵام لەگەڵەوەش خەڵکی هەورامان دەڵێن حکوومەتی ئێران هیچ کارێکی لەسەر ژێرخانی گەشتیاری ئەو ناوچەیە نەکردووە. عەبدولحەمید حەمیدی سەرۆکی یەکێتی هۆتێل و میوانخانەکانی پارێزگای سنە لەو ڕێوڕسمەدا ڕایگەیاند حکوومەت دەبێ هۆتێل و شوێنی گەشتیاری گونجاو لە هەورامان دروست کات بۆ ئەوەی گەشتیاران بێن و خەڵکی ناوچەکە لێی سوودمەند بن. لە حەز و بازای ڕۆنەق و هەورامانی وێ واقعاً چی وەشە مەسان ئەلعانی دوکانداری مەسان چاوەڵتر فەقەت پەنجشەمە و جمعەینە شلۆغ بێ شاید ئیسە مەسان توول و هەفتەکینە کولەن شلۆغ بۆ هەورامان گردشگەری فرەتەرش مێنە ئیسە مەسان چاوەڵ گر وێرانی نەبێ تەکوتوک خارجیەش ئێن ئیسە شاید مەسان خارجیەش فرەتەر بێنی. ئامێرەکانی میوزیک و لەسەروی هەمویان دەف کاری دەستی کوردەواری و پاراستنی کەلەپوری کۆنی ناوچەکە و دیزاینی تایبەتی گوندەکان وای کرد لە کۆتاییدا 409,000 هەکتار لە هەورامان کە لە پارێزگاکانی سنە، کرماشان و هەرێمی کوردستان هەڵکەوتووە وەکو میراتێکی جیهانی تۆمار بکرێت. سەرەداوەکانی ئەو تۆمارە جیهانیەش لە ئێستاوە بە هەورامانەوە دیارە و گەشتیارێکی زۆری بۆ ڕاکێشاوە.